ناوەندی ڕۆشنبیری و هونەری دیالۆکە بۆ جەنابت بۆ ئەو هەموو هەوڵ و تێکۆشان و هاوکاری و یارمەتیانەی بۆ کەرکووک بۆ ناوەندی دیالۆگ بە تایبەتی کردووتە و جێگەی ڕێزە جێگەی تەقدیرە جێگەی ئەوەیە ئێمە سپاس سپاسگوزاری بکەین و لێمانیش قبوڵ بکەی ئەم دیاری بچووکە دیاریەکی بچووکە لە هەر بچووکی ناوەندەکەی ئێمەیە لە ئاستی گەورەی جەنابتان نییە بەڵام ئەومان پێکرا ئێمە وەکو ڕێزلێنانێک بۆ جەنابت زۆر سپاس. سپاسی جەنابت دەکەم، سپاسی ناوەندی دیالۆگ دەکەم. ئەمە جاری یەکەم نییە ڕێز و خۆشەویستی و موحیبەتیان بۆ من دەربڕیوە. کەرکووکی خۆشەویست، کەرکووکی ئاگر، کەرکووکی شۆڕش، کەرکووکی مامە ڕیشە، کەرکووکی کاکە ئەرپەی شەهید، کەرکووکی مامۆستا جەمیل ڕۆژبانی و هەزارەهان تێکۆشەر. من ئەمە وا ئەنرخێنم کە لەو شەهیدانەوە، لەو نووسەرانەوە، لەو تێکۆشەرانەوە بۆ من کەوتوون. هیوادارم هەردەم ئاوا بە گەورەیی، بە خۆشەویستی بتانبینم و سنووری کەرکووک و کوردستان لە ناو دڵ و گیان و ڕۆحمانا بێ هەمیشە. زۆر زۆر سپاستان ئەکەم زۆر مامۆستا. سپاس. ئێمە زۆر سپاست دەکەین. هەم سپاسیش ئەکەین بۆ ئەم پێشوازییە و کەوا دەرفەتێکی وات بۆ ئێمە ڕەخساند بتوانین چاوت بە جەنابت چاومان بە جەنابت بکەوێ سەرڕای سەرقاڵ بوونت بە ئیش و کارەکانتان و دیارە شوێنەکەتانیش تازەیە من پیرۆزباییەکی گەرمتان لێکەم هیوای سەرکەوتنتان بۆ ئەخوازم هیوادارم ئێرەیش ببێتە تیشکێکی تری ئەو تیشکانەی کەوا ئێستاکە بەر کوردستان کەوتووە لەلایەن جەنابتانەوە لە بواری ڕۆشنبیری، لە بواری پەروەردەیی، لە بوارەکانی ترا لە خزمەتکردن لە ئینساندۆستی جەنابتان و جارێکی تر سەرکەوتوو بن و تەمەن درێژ بن هیوادارم هەموو ڕۆژێک ڕۆژ بە ڕۆژ و سەعات بە سەعات هەواڵەکانتان هەواڵی چالاکییەکانتان ببیستین و زۆر سوپاس. زۆر سوپاس مامۆستا جارێکی تر سوپاستان ئەکەم.